ئەوە ئەخر دەو ئینقلابەدا من سێ جار گیراوم، جارێکیان 40 شەوی گیرام، جارێکی مانگێک گیرام، جارێکی 15 شەو گیرام. ئەوەڵ جارەگە گرتیانم زۆر لە کوشتنە ترسام، لەسەر گۆرانیان گرتوم پێشمەرگەی شاری خانێ دەگەڵ دەشتی لاجانێ تانەڵەنە فەقێسیان دێتە سەری مەیدانێ پاساریان خر کردەوە هێنان وە گاڕانێ پێشمەرگەی شاری بۆکان هەموو مەرد و قارەمان پاکی ئارپیچی لە شان حەملەیەکی جوانیان کرد بۆ مەرکەبی قورئان یا حسێن یا حسێنی پاسدار دەچوو بۆ تەرقی ئاسمان هەر ڕۆژێکی حیزب مۆفق دەبوو ئەو شیرتەی منیان داویتە سەرێ. جاویش زۆر لە خۆم دەترسام لەسەر ئەو شیرتەی گرتیانم گرتیانم ئەو شەوە لە پەنا من دوو نەفەریان بردنە دەرێ ئیعدامیان کردن. خاڵخاڵی لە سابڵاغە بوو. وەڵا گوتم بە سەری پێغەمبەری لەوانەیە سبەی شەو نۆرەی من بێ. پاسدارێک هەمەکارە بوو نێوی پوری محەممەد بوو هاتە زیندانێ ئەگە هات ئەویش ئەمە ئاوا بە دەورە دانیشتبووین دانیشتبووین وەڵا هات سێ کەللا مەڕمەڕی مێشەرێ پێ بوو گرتوویانن. کوتی این چیه اسمش چیه به این میگن اسمش چیه گفتم آقای پوری محمد واسبابی تیره بازیه. کوتی شما تیره بازی بلدی؟ گفتم بله بلدم. کوتی بیانداز بینم. مەڕمەڕەکەی لەوێدا کرد ئەگەر ئاوم کرد لە نێو قەدمدا. کوتی تیرەندازی خوب بلدی. پاسدارها زیاد کشتی؟ گفتم نۆرەی ئەو بەس بە. گفتم ئاغای پوری محمد ئەمن خانندەم خانندەیەکی عیرفەیم کوردستانی ئێران ئێراق هەرچی کورد بێ یا شیرتی منی هەیە یا نەقلی من هەیە دنیا من دەناسێ ئەمن مەبارەزە بە ڕێژیمی تاغوت ساڵی 47ی یەک دانە سێ ساڵم زیندان کێشاوە جا دروست وا بوو ئیەرەشم سێ چوار لەگەڵ گیرا بوون. کوتی دروست میگی؟ بزانی شما. کوتی تعریف کن ببینم. کوتم ئەگە بردیانم بۆ بازوێە ماشام کرد مەلاکیان دەستبەند لێدا بوو هەڵیان ئاوسی بوو. نا کوتم بردیانم بازوێیان کردم ڕاستیم نەدەکوت دەستبەندی قەپانیان لێدام ئەو سنگەم دەکرد چوار پارچە بوو هەرتێک دەستیان بە پشتەوە تێک پەڕاندووم مەلاکیان وە ژوور خست. مەلاکە گە تێم فکری بەزەیی پێم داهات مەلا کوتی ئەویش سەرهەنگ ئێربوت بازووی لێ گرتن. کوتی مەلا چرا گریه میکنه؟ این آوازخان میشناسی؟ کوتی غیر نمیشناسم. دەنا دشیناسیم نێوی مەلا مستەفا و مەلای زووران بوو. کوتی چرا گریه میکنی؟ کوتی خیلی بێچارە. کوتی الان خودت میبینی صبر کن. وەڵا تماشام کرد دەستبەندی منیان کردەوە دەستم قەدیان گرت بوو نەوەم دەهاتەوە دوێنەوە دەستیان ناوە ڕاوەشتە من دەهۆشەوە چووم کلاکیان ڕاکێشام بۆ ئەگەر چاوم هەڵەنا دەستبەندەکەی منیان لە مەلای دابوو مەلایان لە جێی بە چوار باڵ کرد بوو. کوتم دەستەواوێکی مەلام لەسەرە بۆم گریاوە با بۆی بگریمەوە. هەنگ ڕووم بە مەلای کرد و کوتم جاوە مەلا بەیەوە. بەڵا جا کورتی ببڕینەوە ئەوەم بۆ گێڕاوە پوری محەممەد پێکەنی ئای کوتم بە زاتی خودای نامکوژن ئەگەر پێکەنی ئەقامە کارە بوو کوتی تعریف کە ببینم. کوتم ئای پوری محەممەد واللهی باللهی تاللهی ئەمن فەقەت ئەو گۆرانی پێیان کوتم پوڵیان دەومێ ئەتۆش الان پوڵم دەیە شەت بێ هەر یەک پێشمەرگە ناڵم بە گۆرانی هەمە دەکوژم. کوتی ئای نایدی؟ کوتم بەڵێ. کوتی شما خواننده ای؟ کوتم بەڵێ. کوتی شما شعار مذهبی میدونی؟ کوتم بەڵێ. کوتی زەبتێک بکنم. ناردی زەبتێکی کۆلاهنێنە ئیدۆ بوون ئاشنا زەبتی دانا و خودایە ئەمن چ بڵێم وەکوو سڵاوە تووشتی وا بچێ. خۆ گۆرانی من یا چاوی جوانە یا سمتی جوانە یا بەلەکی خڕە یا چاوی بازە ئەوە گۆرانیە چ بڵێم نیوی ژن و شتی وای تێدا نەبێ. وەڵا بەهارم بە بیر هاتەوە ئەویش ئەوە ڕەفیقێکی لەکنەوەی هەڵتروشکاوە. کوتم ئاو. گوڵێک لە بەهاری ئەوساڵ، بەهارێکی پڕ نوورە، بەهار وڵاتی داگر، دادمە دەر گوڵە سوورە، بەفر کەوتە بنارم، زانی بەهار مەعموورە. مزگێنی بە لە برادەرایان، دەڵێن ئەوڕۆ بەهارە. هەوران دێنێ و دەگۆڕێ شلەی شەماڵ دێتە جۆش، قاز قورینگ مراوێ سەرساو من دێنە خرۆش، قاز پەیکەو لە کوێستانێ بلبل خۆرەم و دڵ جاوەڕ بکەی. میبینی خیلی بەڵەدە خودا را تعریف میکنێ ئەگە دەستم ڕاداش بە ئاسمانێ پێی وابوو من باسی خودای پێغەمبەران دەکەم. کوتی ئای نادری؟ کوتم بەڵێ. کوتی شما پێش نمازی بەلەدی؟ کوتم ئەرێ وەڵڵا لەوێ هەر پێش نوێژ بووم. کوتی بیا. دەگەڵە خۆی بردم بۆ مزگەوتێ. مزگەوتیان دەنێودا بوو جێ نوێژێ. ئەگە چووم هەموو ڕدێن هات و سەرکوڵکن. کوتی ئای نادری پێش نماز بوودێ. هەڵا بە جەماعەت نماز بخونە. وەڵاهی دێوا جەماعەتی بانگی خەوتنانە. ئەمیش خودایە. دەست نوێژم هەڵگرت و لە پێشیان ڕاوەستام. کوتم نیەتی من ئەوەیە بەجێ دێنم چوار ڕەکەعات نوێژی ئەو خەوتنانەی عازری فەرزە لەسەر من بۆ خودای تەعالا اللە اکبر ئەوە ئەی دی ناڵم. داوەنەوە داو دەجێم. هەستنەوە گۆڕی برا دەجێم. جا ئەو وەعزە های گوو بۆ وەعزە 14 ڕۆژان ما پێشنوێژی بۆ کردن ئەوە نەقلی وان لە سێ نەفەر تورکێک و کوردێک و فارسێک پێکەوە ئارەقیان دەخواردەوە. کوتی مەستی مەست هاتن بۆ خەیابانێ. کوتی ئاخر هەر سێکیان فور فور بوون. کوتی ئەویش ئاخر مەست خۆ نازانێ عالەم دیارە. کوتی من شەشم یاد. کوتی تورکەکەش کوتی منم هەمین تور. کوردەکەش کوتی خۆ لە خۆ دەبیزم. کوتی ئەو بەندی شاڵوارەکەی ترازان هەر بە پێرەوە بە پێوە ملەکەی گرت و ڕووی دە قاناوێ کرد، کوتی دەو وەختەیدا پاسدار گەیە سەری. کوتیش پدر سەگ شما مەستێ بیا بەرە زیندان. کوتی زۆر زیرەک بوو، کوتی مەملەکەی نووسی مارگ بار ئەمریکا. کوتی ئەوە چرا مەرە ببەر زیندان ببین چی نوشتم. کوتی گەر تێی فکری نووسیبی مەرگ بەر ئەمریکا. کوتی نۆکەرەتم شما ئازادی بریت. کوتی لەو لای تورکەکە زۆر سەگ بوو کوتی ئەویش نووسی مارگ بار شۆڕەوی. کوتی ئاغا مالی مەرە ببین ببین من چی نوشتم. کوتی نووسیبی مەرگ بە شۆڕەوی. کوتی شما هم ئازادی بریت. کوتی ڕوو دەکرد کوردەی کرد کوتی شما چی کوڕە خەر. کوتی ئاغا من سادە دەرم. فەرموو بۆ خۆت گوێت دەدەم چی پێ دەنووسی نووسە.